بەهارەکی سەرمەدەت هاتی لالا. ولا كرة لا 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 حليت وطاب كان غزال بيب هوا دلو. بەناوی خوای بەخشندە. بینەرانی هەوارگەی کوردەواری، سەلام و ڕەحمەتی خواتان لێبی. بەرنامەی ئەو جارە لەسەر ئەو ئامێرانەیە کە کورد دروستی دەکاتن. زۆر جار لێرە و لەوێ باس دەکرێت، تەعلیق لە خۆمان دەدەین، دەرێین کورد خاوەنی هیچ بیرۆکەیەک نییە، یاخود هیچ شتێک نازانی دروست بکا، یان شتێک دەشوبهێنن شتێکی خراپ دەرێن ئەوە منافەسەی لەگەر یابان دەکا. بەڵام بە واقعی ئەگەر بێین باس لەو ئامێرانە بکەین، ئەو ئامێرانەی کە کورد دروستی دەکاتن، دەتوانم برێم هیچ وڵاتێک ناتوانی پەی پێ بباتن. بەڵام بەداخەوە لە وڵاتان ئەگەر یەکێک بیرۆکەیەکی لۆ بێتن تەقدیمی ئەو وڵاتەی دەکات و ئەویش کارگەیەکی گەورەی لۆ دروست دەکات و وای لێدێ بەرهەمی دین لە بۆ هەموو وڵاتان دەنێری. بەڵام ئێمەی کورد کاتێک کە تاکی کورد بیرکردنەوەیەکی وای لە مێشکی دایە و بۆ خۆی ئیشەکە دەکات چل پەنجا ساڵ خەریکی ئەو کارە دەبیتن، بەڵام حکوومەت هەر ئاوڕی لێ ناداتەوە. ئەو ئامێرانەی کە ئێستا ئەمە باسی دەکەین بیور و تەورداس و داس و کۆمەرێک شتی دیکەیە کە لە کۆنەوە باو باپیرانمان بەکاریان هینایە. ئەمە لە هەولێر ناوبانگی وەستا ئیبراهیممان بەرجێ کەوت کە لە حاجیاوە ئیش دەکاتن، هاتین لە هەر سێ دۆڵی، نازەنین و هیران، دۆڵی سماقوڵی، دۆری بالیسان، کە باس باسی وەستا ئیبراهیمیان دەکرد دەیانگۆ وەستایەکی کارامە و لێزانە، با بەیەکەوە جێمان لێ بیت و بینەری بین بزانین وەستا برایم ئەو وەستایەیە کە وەی خەڵک باسیان دەکرد یاخود نا، وەیان ئەو ئامێرانە دەگەڕێتەوە چەند سەدە، نیو سەدە چەندە، وەیا لە باو و باپیرانیەوە لۆیان مایتەوە دروست کردنی ئەو ئامێرانە یاخود نا. بەڕێزان خۆشەویستان، دوای ئەوەی کە پرسیاری وەستا برایممان کرد، لە هەر شوێنێکی پرسیارمان دەکرد، وەستا برایم کەسێکی مەعروف و ناسراو بوو، بەتایبەتی لەو مەنتیقەیەی کە ئەو ئیشی لێ دەکا. با بزانین ئێستا سەرەتا ئەو لە کەیەوە دەستی بەو ئیشەی کردیە کە ئەو کارامەیەی کورتێتی لە پێشەویش کە خەڵکێک هەبوو بەو شێوەیەی دروستی کردیە یان نا. ئەمە هەموومان دەزانین ئەو ئیشەی ئەو دەیکا ڕاستە تاکی کورد دەیزانی، بەڵام هەموو کەسێک نازانی وەستای کارامەی خۆی هەیە، ئەویش وەستایەک لۆ وەستایەک جیاوازی هەیە و فەرقی هەیە، دیارە ئەویش ناوبانگی بە ئیشەکەی دەرەکاتن لەسەر ئەو کردەوەی ئەو ئیشەی کە دەیکا. سڵاوی خوا لێبی وەستا برایم. سەر هەردوو چاوم سەر ڕۆکەم سەر چاوم بەخێر بێن. وەستا برایم جەنابت لە کەیەوە ئەو ئیشی ئاسنگەریەی دەکەی؟ لە شێست و چوارەوە خەریکی ئەو ئیشەمە و ئەو ئیشەم کردووە. بەڵێ سەرەتا لە باب تۆ لۆت بەجێ مایە چی؟ نەوەڵڵاهی بەس بۆ خۆم عەیب نەبێ چاوم لە خەڵک کردووە و فێر بووم. بەڵێ ئەو کاتەی کە ئەو خەڵکەیە تو چاوت لێ کردی کێ بوون ئەوانە ئێستا لە ژیان کە نەماون؟ نەفەرێک بوو بە ناوی جبرائیل زاوان بوو وەستای چاک بوو نەماوە ئەو وەستای چاک بوو چاوم لە ئەو دەکرد عیب نەبێتن منداڵ بووم چاوم لە ئەو دەکرد وردە وردە شتم وەردەگرت لە وەختێک ئەو گیرا ساڵێکیان حوکم دا بوختانیان پێکرد سالێکیان حوکم دا ئەمن دەستکاری شتەکەم دەکرد و خۆم فێر کرد بە ماوەی ئەو ساڵە. لە چ شوێنێکی زیاتر ئەو کاتی ئەو ئیشەت دەکرد؟ سەرەتا؟ مەنتیقەی ئاکرێ. لە مەنتیقەی ئاکرێ. بەڵێ. ئەدی دوایە چۆن بووە هاتیە مەنتیقەی خۆشناوەتی دوایە هاتیە حاجیا و چارقوڕنە و ئەوانە؟ بە هۆی حیزبایەتیەوە عەیب نەبێتن من نەمتوانی لە مەنتیقەی ئاکرە دانیشم ئیخباری کرام هەستام لەوێ هەڵاتم هاتم بۆ مەنتیقەی خۆشناوەتی ئا لە دەوری 64 و 63 و 64 و ئەوانە من لە مەنتیقەی خۆشناوەتی ئیشم کردووە بە تایبەتی لە مەلەکان لە دۆلی مەلەکان هەتا عیب نەبێتن لە چیوێ هەتا دۆلی مەلەکان ئەوە هەموو عیب نەبێ ناسراوی من و هەمووی ئیشم لێ کردووە. ئەوانەی کە دروستیان دەکەی چییە ئەو شتانەی کە تو دروستی دەکەی؟ ئەوەی دروستیان دەکەم گاسنە، بیورە، تەورداسە، دوودەوە، داسی درونەیە، جا هەرچی لە ئاسن دروست ببێ من دروستی دەکەم. ئەوەی لە ئاسن دروست ببێ و فەلاح پێی ویستی بێ. بەڵێ لە کامەی زیاتر ناوبانگت دەرکردی یەعنی کامەی زۆر زۆر. لێ سەرکەوتوو بووی؟ لە بیور و تەورداس و گاسن و داسە دروونە. لەوەی نەجاعەتی تەواوت هینایە. بەڵێ. بۆ نموونە لە سماقوڵی پرسیار کە تەورداسی دروونەم دروست کردووە حەوت ساڵان ئیشی پێ کردووە هێشتا دلی نەهاتووە سوای کاتەوە. لە هیرانێ تەورداسم دروست کردووە بۆ شێخ سەباحی نموونەم هەیە 14 ساڵ ئیشی پێ کردووە سوای نەکردەوە. 14 ساڵ 14 ساڵ. ئیشەکانی تو چ جیاوازی جیای دەکاتەوە لەگەر ئیشی خەڵکەکی دیکە بە چ شتێکی؟ لەگەڵ خەلکی دیکە جیاوازی ئەوەیە من هەرچی دروست کەم لە پۆلای دروست دەکەم و خەفتیانێکی زۆری لێ دەکەم. پۆڵا ئه. بەڵام پۆڵا زۆر جار هەیە دەپەڕی. بەلێ پۆڵا هەیە دەپەڕێ هەیە عەیب نەبێتن ئەگەر نەزانی ئاوی دەی نەرماو دەبێ هەیە نەرماو دەبێ هەیە دەپەڕێ بەلان ئەوە سنعاتی دەستیە نەک شەریکەیە. بەڵێ زۆر جار هەیە لە کاتی ئیشکردندا کە بیور یان تەورداس بەکاری دێنی بەلێ. ناو پەلەکەی دەپەڕی بەلێ. یان بە پێچەوانەوە خوار دەبێتەوە هۆکارەکەی چیەوە؟ هۆکارەکەیەوە نەرماوە ئەگە خوار دەبێتەوە نەرماوە ئەگە دەپەڕێ ڕەقاوە. دەبێ چی لێ بکەی هەم ڕەقاو نەبێ هەم نەرماو دەبێ نەبێ؟ عەیب نەبێتن ئەوجا خەفتیانێکی لێ بکەین وە بکەین نە نەرماو بێ و نە ڕەقاو بێ. ئەدی ئەو ئاسنەی کاتوو دەیهنی جگە لە پۆڵای چیە زیاتر ئاسنی چیە بەکاری دێنی؟ وەرە بۆ تەورداس وەرەقەیە. وەرەقەیە. وەرەقە بۆ گاسن سکەی قەتارە بۆ بیور سکەی قەتارە دمکی شۆفەلە. ئەوە لە کێ دەست دەکەوی ئەوانە دەکڕی یاخود هەر بۆت دێنن؟ ناوەڵڵا دەیان کڕم و بۆم دێنن و ئاوا. بەرێ ئەدی ئی مەسەلەی تەیارە و ئەو شتانە هیچ ئاسن و ئەوانە بەکار دێنی یانی دەبینی پارچە ئاسنێک بی بەڵێ. ئی سارۆخێک بی بەڵێ یان بەڵێ بۆ شتێک بی. نموونە ئەوەتا لە کنمە عەیب نەبێتن بۆ پێمەڕان هێناوە پێمەڕەی لێ دروست دەکەم لە ئەو گوللە ڕاجیمە و گوللە گڕات پێمەڕەی لێ دروست دەکەم بە دە ساڵان وەستای ناوێ و پێویستی بە وەستای نییە هەر بۆ خۆی هەڵدەبڕێتەوە و تیژ دەبێ. باشن مەوادی باشن ئەوانە. مادەکەی زۆر زۆر باشە. بەڵێ. ئەرێ وەڵا. ئێستا چەند ساڵ دەبی یانی ئەتوو لێرە لە مەنتقەی حاجیاوەی؟ لە حاجیاوە لە 88. لە 88ەوە لێرە لە 88 ئەوەل قافلە نە دووەم قافلە من هاتوومە حاجیاوە و لێرە دانیشتوومە تا ئیستا. زۆر جار گوێم لێ بووە دەرێن وەستا ئیبراهیم بە کۆڵە پشتی خۆی و یاخود بە خێمەیە کوێ دەگەڕێ لەو گوند لۆ ئەو گوندی هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە عەیب نەبێتن ئەو کاتی کە دەگەڕام بە خێمەوە ها لەوانەیە خەڵک تەکلیفی لێ دەکردم دەگۆ دەبێ بێ لای ئێمە و سنعاتمان زۆرە و بۆ نمونە حاجی ڕەزا من لە هیرانێ بووم سێ جاری لە دوو ناردمە تا چوومە سماقوڵی. بەڵێ چەند مایەوە لەوێندەرێ؟ یەک مانگ. یەک مانگ هۆکارەکەی چ بوو یەک مانگ مایەوە لەبەر ئیش و کاری خەڵکی؟ لەبەر ئیش و کاری خەلکی ئیش و کاری خەلکی هەندە زۆر بوو عەیب نەبێتن جێ نەبوو سنعاتی لێدانێم. بەڵێ. لە دەورەی خۆم جێ نەبوو سنعاتی لێدانێم سنعاتی ئەو سماقوڵیم دۆلی سماقوڵی هەندە زۆر بوو دا هەر لە سوسێ و زیارەت و خۆڵان و سەرنێشێنم کرۆژ و سێنان و سماقولی سێ سماقولی نا هەر هەموو ئەمن لە سماقولی گرتی دادەنیشتم لە کند حاجی ڕەزای. ئەتوو زۆر باسی مەنتیقەی خۆشناوەتی دەکەی. بەڵێ. لۆ هەر سنعاتەکەی تو ڕووی لەوێ کردیە لۆ نەچوە لۆ لای ئەو دەشتەی لای دەشتی کۆیێ لای شوێنەکانی دیکە. بەڵێ گیانەکەم لە دەشتی کۆیەش عەیب نەبێتن برادەرم هەنە پۆڵایە و حەسەنە و عەبدوڵایە و ئەوانە دێن ماوەلی بەردی لە کن من دروست دەکەن ماوەلی بەردی هەموو کە هەموو وەستایەک ماوەلی وانی پێ دروست ناکرێ حتا لە دوکانیش ماوەلی بەردی دێن نەکن من بۆ دمەزەردکردن لەبەر ئەوەی سلێمانی کورەی زۆرە بەڵام بەناو تەڕەشەیە بەناو تەڕەشە ئاو باش وەرناگری. بەڵێ باسی کورەت کرد پەندەک هەیە لە کوردەواریدا دەرێ ئەوەی بە ڕۆخ کورەیدا بڕوا پڕوشکی بەردەکەوێ. بەلێ. ئەو مەبەست چییە لەوەی کە پڕوشکی بەردەکەوێ؟ ئێ مەبەست ئەوەیە ئەگە حەتمەن لە کن کورە بووی و کە عەیب نەبێ ئیلا پڕوشکت بۆ دێ ئەگە بە کن عەتر فرۆشیدا چووی بۆنت بۆ دێ. زۆر برادەر هەبووە عەیب نەبێتن کەوە پاتۆڵی نوێ بووە و هاتووە لە کرم یان دانیشتووە یان ڕاوەستاوە و تەسادف پڕوشکێک پەڕیوە و پاتۆڵەکەی سوتاوە. بەڵێ بەڵام وەستا ئیبراهیم ناوبانگێکی چاکی دەرکردیە. لە خوای بەزیاد بێ ئەمن عەیب نەبێ ئێستا ڕەقەم تەلەفۆنم هەر لە حاجی ئۆمەران هەتا پشتی هەولێر لە دەرگەڵەی ڕا سنعات دێ لە نەک لە دەرگەڵەی لە گۆڕەشێری پشتی مەسیب ڕا لەوێ ڕا سنعاتم بۆ دێ بۆ ئێرە. بەڵێ. ئەرە وەڵا. دەمێ دی باسی ڕووداوەکت کرد باسی ئەوت کرد گوتت نازانم لەسەر داری بی و ئەسپیندار و ئەو شتانە. بەلێ. کامیان زۆر باشە لەو ئامێرانەی کە پێویستی بە دارە؟ بۆ ئەو ئامێرانەی کە پێویستی بە دارە بۆ هەر چشتێک شتێکە. چۆن؟ بۆ بیور داری بەڕوو. داری بەڕوو. داری بەڕوو. بۆ کلکە بیور، بۆ کلکی تەورداسی کلکدار داری بناو. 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 بەلام بۆ داس دەسکە داسوکی درونە بی. بی. بی گوێز تو لە هەمان باشترە. گوێز و بی لە هەمووی باشترە لە هەمووی. بەڵێ. لەبەر ئەوەی بی دارێکی چیڕە و دارێکی قەیمە. بۆ نمونە دەڵێن جارێک ڕێزە خانوێک ڕوخا داری بی پرسیاری کرد گوتی بڕۆم بزانن داخوا کەسی لەمەی دەگەڵە ئەگەر نەفرێکی لەمەی دەگەڵ دابایە ئەو خانووە وا نەدەڕوخا ئەگە پرسیاریان کرد داری بی تێدا نەبوو گوتی بۆیە ڕوخاوە لەبەرەوەی داری بی زۆر چی ڕایانی دادێ بەڵام ناش دادێ بەڵام ناش ئەسپیندار بە عکسەوە دەشتێ بەڵام دانایە بەڵێ سپیندار دەشکێ بەلان دانایە بی عەیب نەبێ وەک گۆچانی لێدێ بەلان ناشکێ. بەڵێ ڕووداوەک بەسەر هاتەک وەستا برایمە تو یعنی لەو ئیش و کارانەی کە بەسەر تابی ناخۆش بی ئێ چ هەیە لەوانە؟ بەڵێ هەیە وەکو وەکو ئەلێرە دانیشتبووم خەریکی کۆسەرەی بووم کۆسەرە لە دەستم دەرچوو ئەلێرەی خۆمدا بە 16 تەقەل دوورایتەوە شوێنەکەی دیارە. بەڵێ زۆر جار هەبووە زۆر جار هەبووە بەردی کۆسەرە تەقیوە کەوێم کەوتووە بێ هۆش بووم کەوتووم برادەر منیان هەگرتەوە منیان برتە خەستەخانە. ئەو کوورەی کە هەیە ئێستا داری بەڕوویە یان داری دیکەیە؟ هەمن ڕەزووی داری بەڕوو نەبێ ناکڕم. لەبەر چی؟ لەبەر ئەوەی داری ڕەزووی داری بەڕوو بە قەوامەی هەیە و بە قەوەتە سووک نییە. داری بەراو مەخفولی نییە سووکە فڕێی دەدا. لە پشتە خۆت هەرشت دروست کردیە. بەڵێ بۆ نموونە برادەرێکم هاتە لا گوتی حەیوانەکەم خلاس بوو 75 سەرم لێ خوراوە عیلاجم نییە بە جۆتە گورگێکە بە حەیوانی من فێر بووە بە تفەنگ وەبەر نایە گوتی تەلەم بۆ دروست کە ئەمیش هەستام دوو تەلەم بۆ دروست کرد و لە کاتێک هات تەلەکانی دەست دایە و بیباتەوە گوتی وەستای برایم گوتم بەلێ گوتی شەرت بێ من گورگی بەو تەلەی بگرم یەک گیسکت هەدیە بۆ بێنم ئەمیش گوتم باشە وەلا دوو ڕۆژ نا سێەی سێ ڕۆژی پێچوو ئەو دوکانە نەکرابوو لە پێش دوکانەکەی من لەو دیوی دوکانەکە سارەی ڕاگرت هەلەوێ هاواری کرد گوتی وەستا مزگێنی وەڵا هاتە ئێرە گوتی مزگێنیم لێ گورگم گرت هێشتا تەسویر نەکرابوو نا نێخت بە سەر موبایل و شتی وا گوتی گورگم گرت گیسکەکەش حەلال کرد بوهار بوو تازە حەیوان دەزا گوتی لەبەر داکێتی شیرخۆرە ئیستە بێنم یان گەورە بێ گوتم ناوەڵا با گەورە بێ گوتی هەر کاتێک تەلەفۆنت کرد فەوری گیسکەکەی دێنم. بەڵێ ئەو ئامێرانەی تو یەعنی چ مۆرەکی هەیە کە پێی بناسرێتەوە؟ برا گیان ئەمن ئەو ئەو مۆرەم هەیە ئەوە هەوە ئەوە هەوە بەڵێ یان ئێستا ئەو مۆرەی بۆ تەورداسیوە ڕێک ئەوەیە بەڵێ گیان ها ئەوەتە ئەوە بە ساردی لی دەدە یان بە گەرمی نەخێر بە گەرمی دوایی لەگەر سوینی ناڕوا؟ نەخێر ناڕوا. بە سەد سالیش ناڕوا. لە هەر شوێنێک ئەو مۆرەی پێوە بوو ئەوەی وەستا ئیبراهیمیە. لە هەر شوێنێک مۆرەکەیشی نەمێنێ من دەستکردی خۆم دەناسمەوە بۆ نموونە لە وەختێک لە دێیەک بووم ناوی دێیەکەی نادەم بەڵێ. بیورێک لە کابرا لە جیرانەکەی وەرگرت بوو داری پێ بشکێنێ بیورەکەی شاردبۆوە شاردبۆوە لە وەختێک عیب نەبێتن ئەو بیورەش دەستکردی من بوو کابرا زۆر برادرم بوو ئەو مۆرانەی چوو بوو بە کۆسەرەی لێبرد بوو کە مۆرەکانی لێبرد بوو تەسادف هێنایە لای من گوتی بۆم سواکەوە ئەگە چاوم بە بیورەکە کە زانیم بیورەکەی کێشە ئەمیش گوتم فلان کەسە و بیورە لە کوێ بوو لە مێژە هەمە وتم لە کوێت کڕیوە لە کوێ بووە گوتیەوە لە مێژە هەمانە وتم برای بەڕێزم ئەو بیورە بیوری فلان کەسیە فلان کەس بۆ خۆی یاردەی کردووم ئەو بیورەم دروست کردووە ئەو مۆرانت بۆ لێ بردووە لەو کات و ساتەش ساحێبی بیورەکەی هات بەسەر قسەکاندا هات گوێی لێ بوو گوتی فلان کەس چەند جار پێم گوتی بیورەکەی بێنەوە دەتگۆ هێناومەتەوە چەند جارم گوتی بیکەنە خاتری ئەو خوایەی هەرچی دەڵێن جەزاکەی دەدەم بەس ناوم مەدەن. قەت هەبووە وەستا ئیبراهیم مەسەلەن مەوادێکیان هینابیتێ کنێ لە شوێنی دیکە چکە وەستای دیکەش هەیە حەتمەن. بەلێ. بیوری شەقڵاوێ ها ئاها بیورێکی شەقلاوە زۆر زۆر وەستای چاک بووە ناوبانجیشی ناوبانگی وەستا عەولای شەقلاوێ زۆر زۆر بە ناوبانگە ئەو لە ئێمە وەستاتر بووە بۆ مەسەلەی بیور گوێ لێیە ئاها ئەو اعترافکردنە زۆر خۆی لە خۆیدا مهمە ئاها ئەو زۆر زۆر وەستاتر بووە لە ئێمە بۆ مەسەلەی بیور ئاها و بیوری شەقلاوێ کابرا هێنایتی وتی وەستا پێم خۆشە مۆرم بۆ لێدەی مۆرم بۆ لێداوە سەروەختێک لەو مەنتیقەی خۆشناوەتی بووم ناوی دێیەکەی هەڵنادەم کابرا سنعاتی هێنا گوتی وەستا گوتم بەلێ گوتی مۆر بە چەندە لێ دەدەی گوتم برا مۆری بە درهەمێکە دەگوتی وەستا پێ شەش مۆرانم بۆ لێدا باشە لەبەرچی پێی خۆش بوو مۆری منی بە سنعاتەوە بێ مۆر بە درهەمێک مۆرم بۆ لێداوە بە درهەم. ئەوە وەکی ئەوم دێتە بەرچاوی دەرێن کابرا چوو بوو سەری و تراشی لە لای حەلاقی لە ڕێ گەڕابووە لە ڕێ پێیان گوت بێت و تیفتیفە نەکردی ئەویش گەڕابوو گوتی وەستا تیفتیفە تیفتیفەی مایە بەلێ. ئەویش تیفتیفە و زلەشی لە بنیشی دا بگوتی ئەوە تیفتیفە بەس توش مۆرەکەی توش وا بوو یعنی گەر پێوە بووی پێوە نەبی هەر یەکە و ئەوجار بۆ نمونە نەفەری ناشیم زۆر هاتووتە لا بەڕێز نەفەر هەبووە هاتووتە کنم دمەزەرد و سوا هەریەکە ئاها سێ سێ ناوی هەیە سەقا دمەزەرد سوا هەرسێکیان هەریەکە هەریەکە و مەنتیقەیەک پێی دەرێن هەریەکە و بەڵام منتیقە هەیە هەر منتیقە هەیە عیب نەبێتن ئەوها زەردی دوای زیب دەکانەوە ئاها نەفەر هەبوو هاتە کنە من وەستا گوتم بەڵێ دمەزەرد بەسەندە و سوا بەسەندە تم دمەزەرد بە حوتە و سوا بە هەشتە دەگوتی هەردووکانم بۆ بکە باشە ئەمیش هەردووکم بۆ کردووە و هێوارێ هاتووە سنعاتەکەی بردتەوە وتم مەکاکە حەقی دمەزەردەکەی عایدی من حەقی سواکانم دێ ئەوش گوتی باشە زۆر مەمنونم زۆر زۆر مەمنونی تو بۆ چووتەوە ماڵێ و بە خێزانەکەی وتۆ خو وەستا پارەی لێوەرنەگرتم حەقی دمەزەردەکان هیچ لێوەرنەگرتم بەس حەقی سوای لێوەر دوای هەر پێت نەگۆ نەخێر ئەوجا شتێکی دیش هەیە نەفەر هەیە بیوری هێنایتە لای من ئەوە بیورە ئەگەر عیب نەبێتن ئەو دمکەی پەڕی حکمەن دەبێ سووری کەیەوە ئەگە سوورت کردەوە ئەوە هەمووی سوور دەبێ ئاها کابرا هەندە ناشی بوو گوتی وەستا گوتم بەڵێ گوتی ئەو لا دەستکاری مەکە بەس ئەو لام بۆ دەمەزەر بکە ئەمیش گوتم باشە بەشکم هەر وارێ حاڵیە بیرەکەم بۆ چا کرد و هێواری هاتەوە و جماعەتێکم لە کن دانیشت بوو عاسر بوو دانیش بوون چامان دەخواردەوە تی بۆ بیرەکە هاتم وەڵامیش بۆ بیرەکەم بۆ هێنا وەستا گوتم بەڵێ نەمگو ئەولا دەستکاری مەکە هەر ئەولا ئەوەندە گوتم وەس گەنجێک بوو زۆر زۆر عیب نەبێ سپۆرت بوو یعنی بۆ ئەوەی دەبوو لە پەرلەمان دانیشێ ئەمیش گوتم وەس بە ناوت نەدەم حەیات دەچێ چۆن دما زەردی بیوری عیب نەبێتن ئەولا سواکە ئەولادی ئەگە ئەولایەت با ناو کورە ئێرش ئاوەکەی ناڕوا تی وەستا گوتم بەرێ گوتی بە قوربان دەبم ناو مەدە گوتی سبەینێ شەرت بێ بە شەرت خوا یەک جامە ماستت بۆ بێنم بەڵام ناوم مەدە گوتم بەڵام زوو بێنی گوتی باش وەڵا ڕۆی سبەینێ زوو جامە ماستێکی هێنا ناوی نەدەم ئێستاش ناوم نەداوە ناو نەدا بەس لە تەلەڤزیۆنی باست کردووە ناوم نەداوە بەڵام لە تەلەڤزیۆنی باست بەسا برایم بەڵێ شیاکانت گرانن بەلێ هۆکارەکەی ئەوەیە ئەتوو لەبەرەوەی وەکو برێی لە ئیشەکەی خۆت بێ منەتی و خەڵک مەجبورە دێ دەیکڕی بەڕێزەکەم من بۆیە سنعاتەکەم گرانە سنعاتەکە بە بێمنەتی دروست دەکەم و بە بێمنەتیان دەفرۆشم هەر تەورداسێک بیفرۆشم دەڵێم بڕۆ مانگێک ئیش پێ بکە نەرما بۆ عایدی من نەی بڕی عایدی من ئەگە پساش عایدی تو پسان ناتوانم کەفالەتی بکەم دەپسێ پسان هەیە دەپسێ بۆ دەپسێ ناشی ئیش پێ دەکات تەورداسی من تیژە لە دارت دا دەئاڵقێ کە ئاڵقا ئاوا بای دەدا ئەگە بایدا دەپسێ خوار نابێتەوە. نەخێر خوار نابێتەوە دەپسێ. ئێستا ئەوە سعری چەندە؟ ئا ئەوە سعری سی هەزارە. 30هزار بەلێ. بەڵام هەر هەمان شتە بەس تۆزە گەورەترە ئەوە چەندە؟ 75. 30هزار 75 مەعبەینیان زۆرە. بەلێ. کەس دێ یانی پارەی پێ نەبی زۆریشی حەز لێ بی دوایی وەستا ئیبراهیم لەسەری ڕابوەستێ تا کاتێ بۆ نمونە فەلاحەتەکەی پێدەگا بۆ نمونە ئیجازە هەیە دەفتەرەکەی بێنم پێشان دەم بۆ قەرز و قستیش تێیە تو نا مەبەستم ئەها بەڕێز دەکەم ئەو تەوەرداسەی کە ئێستا وێم دای چوارم بۆ دروست کردووە لەسەر هشتا و پێنج ئەو زانەک هەر ئەو چوارە هەیە شوێنیش هەیە حوتم بۆ دروست کردووە. بەڕێزان خۆشەویستان دیارە ئەو ئیشە قورسی زۆری تێدایە هەم کوتک ڕاوەشانە و ئاسنی بینی دا لێی بدەی بیکوتی زۆری دەوێتن دیارە لێرە لەگەر وەستا محەممەدی وەستایە بەرام بەرامبەر بە وەستا ئیبراهیمی برین شاگردە هەم زاو و خەزوریشن پەندە چی شەیە دەرێ ئیشکەرت بمری بەس تەکبیرکەرت نەمری مەبەزەوەیە ما وەستا ئیبراهیم تەکبیرکەرەکەیە شاڵا کەسیان نامرن هەمیان تەمەنیان درێژ دەبیتن با پرسیار لەویش بکەین بزانین ئیش و کارەکانی وەستا محەممەدی چییە؟ وەستا محەممەد سەلامی خوا لێبی. سەلامی خوا لێوەش بێت. ئیش و کاری تو چییە لەگەر وەستا ئیبراهیمی زیاتر؟ قوربان ئیش و کاری من زیاتر چەکوچ لێدانە و تێغڕنینە. چەکوچ لێدان و بەڵێ تێغڕنین. تێغڕنینە. بەڵێ. ئەو چەکوچە ئەوە چەکوچەکەیە وانیە؟ بەڵێ ئەوە چەکوچەکەیە. ئەوە لە کاتی کە گەرمی دەکا و بەڵێ لە کاتێک ئاسنەکەی گەرم دەکا ئەنجا یان هەڵبڕینە یان عەبنێ پانکردنەوەیە ئاسنی پان دەکەینەوە یان ئاسنی هەڵدەبڕین. بەڵێ چەند کیلۆیەوە؟ ئەوە قوربان دە کیلۆیە. دە کیلۆیە. بەڵێ. یعنی ئەگە بۆ نمونە ئاسنەکمان هینا گەرممان کرد چەند زار دەیکوتی مەسەن بۆ نمونە ئەوە دەمانەوێت حتا ئاسن سار دەبتەوە دەیکوتی هەتا سار دەبتەوە هەتا سار دەبتەوە بەڵێ. جا ئەگەر ڕەش بۆوە چەقچەکەی ڕادەگرین دووبارە دەناو کورەی دەهاوینەوە. بەڵێ پەندەکەیە دەرێ دارکونکەرە هەیە دەرێ بە ڕۆژ خەریکی دارکونکردنەیە بەڵێ دەرێ شەوێت تۆبە دەکات دوعا دەکات دەرێ بەیانی ئەو کارە ناکەمەوە بەڵام کە بەیانی داهاتەوە هەمانیش دەکات جەنابیشت بەهۆی ئەو کوتک ڕاوەشانەی هەمان شت نییە شەوان ئازارت هەبی ئەمیش بە هەمان شێوە بە دەردی ئەو تەیرەی خۆت بەعسیەکەی منیش بە ڕۆژێ زۆر هیلاک دەبم شانونم پێ دێشێ ئەگا شەوانە ئەچمەوە دەکەومە سەر جێگا دەڵم تۆ بە جارێ ئیدی ناچمەوە دوکانێ بەڵام ئەگا ڕۆژ دەهات چار نییە ئەو ژیانە دەبێ و دویکەوین وەکو برێ لە بیری دەکەی لە بیری دەکەین بەڵێ بەڵێ ئەگەر ئەو ئامێرانەمان پێ بناسێنی کە دەستکردی خۆتان کە هەر یەکە بۆ شتێکە قوربان ئەمە تەپشوێەوە دەستکردی خۆمانە ئەوە بۆچی زیاتر بەکاردێ ئەوە بۆ دار بەکاری دێنین بۆ نموونە ئەتوو ئیشت بە کلکە بیورێک دەبێ یان بە کلکە داسێک دەبێ پێی تراشی بەڵێ ئەوە ئی چیەوە؟ ئەوە گاسنە گاسنی جووتی گاسنی جووتیە بەڵێ بەڵێ ئەوە گاسنە بۆ دێهاتوشتی بە گای جووتی پێ دەکەن یان بە وڵاخە بەرزە ێستر جووتی پێ دەکەن. چ مەوادەکە زیاتر مەوادێکی زۆر قورس دیارە ئەوە موادی سکەی قیتارە ئەوە سکەی قیتارە بەڵێ ئەوە سکەی قیتارە بەڵێ بەڵێ ئەوە سکەی قیتارە چونکە دەوێت سکەی بۆ خۆی پشتی هەبێ ئەگا پشتی نەبێ دەچەمێتەوە ئەو پشتەی بۆ خۆتان دروستی دەکەن یان دەیتراشن؟ نە ئەوە بۆ خۆمان دروستی دەکەین بۆ خۆتان دروستی دەکەن زیاتر ئەو سکەی قیتارتان لە چێ لۆ دێ؟ سکەی قیتار زیاتر لە مەنتیقەی کەرکوک بۆمان دێ. مەنتیقەی کەرکوک بەڵێ. لە هەرێمی کوردستان نیە لە بەس هەرێم مۆزەفمان نییە. هەیە بە ناوی سکەی قیتار. بەڵێ بەڵێ. بەڵێ. ئا زیاتر لە کەرکوک بۆمان دێ. ئەو تەرە تەرە دوو جۆرمان هەیە تەرە بەڵێ. هەمانە ئەو دوو کەوانەیە بەڵێ هەمانە هەمانە یەک یەک کەوانەیە کەوانەیە ئەو بەڵێ. دوو کەوانە بۆ چییە و یەک ئەو کەوانەکە بۆ ئەو چییە؟ دوو کەوانە زیاتر بۆ دڕ و دەعبای گەورەتر بڵێن وەکوو گورگ وەکو چەقەڵ و ئەوانە دوو کەوانە باشترە بەس بۆ کەوێشک یەک کەوانە بۆ سیخوڕ یەک کەوانە. بەڵێ ئەو دوو کەوانە وەکو برێی زۆر جار هەیە دەعبا زۆر زیرەکە لەگەر زەق قوتی خۆی بەڵێ پێی لەسەر کەوانەکە دادەنێ و بەرەلا دەبێ بەر دەبێ بەڵام ئەگەر دوو بێ بەرەلا نابێ دوو بێ بەر نابێ وەکو گورگ و بەراز و بەڵێ شتانە بەڵێ ناتوانانی بە دوو کەوانەی بەری بەڵێ بەڵام ئی یەک کەوانە کەوێشک قەوە ئەو قەوەتەی نییە ئەگا یەک کەوانەش بێ بەری نادە. بەڵێ زیاتر ئامێرەکانتان چی دیکەیە یان ئەوەی کە دروستی دەکەن؟ وەڵا ئامێرەکانمان ئەوە پێمەڕەیە ئەوە پێمەڕەیە بۆ ناو باخچەیە. ئەدی ئەو مەوادەکەی چییە؟ ئەوە گولە گڕادە. گولە گڕادە. بەڵێ گولە ڕازە لەگەر بەڵێ سکەی قیتار. بەڵێ بەڵێ ئەسپەرەش دروست دەکەن یان هەر بەس بەس پێمەڕەی؟ نا ئەسپەرەش دروست دەکەین. ئەسپەرەش عەینی؟ بەڵێ عەینەن موادە. بەڵێ لەگەڵ پێمەڵەکەی. ئەوە چیە دروستان کردی ئەوە؟ ئەوە ئیگەڵیە بەڵام پایزان چڵی نابن. بەڵێ. ئەوە داری تێ دەخەن دارێکی درێژ چڵوەکان دەناو دەهاون سەری دەخەن بۆ سەر داری. بەڵێ. بەڵێ. ئەوە لە قەدیمەوە هەبووە یان تازەیە ئەوە؟ لە قەدیمەوە دار بووە دوو فاقەیان دروست کردووە بەس ئێستا ئاسنەکەیان پێچاترە ئاسنەکە زیاتر قەوەتی هەیە لە دارەکەی. چەند سار دەبی لەگەر وەستا برایمی وەڵا قوربان جا من لە تەمەنی منداڵیمانەوە گا ئیشمان پێ نەکراوە هەر. لە دیاری بووین ئەگا ئیشمان پێ نەکرابێت یانی هەر چاومان لێ بوو لە سنعاتەکەی. وەستا محەمەد ئەوە دەستکردی خۆتانە ئەو داسە؟ بەڵێ ئەوە دەستکردی خۆمانە ئەوە بۆ دروینەیە بۆ درونی بەڵێ ئی گچکەتریش بە هەمان شێوە بۆ ئەوە گچکەترە بەس ئێستاوە بۆ درونی گەرمی گچکە نییە ئەخە هەیە گچکەی دەوێ هەیە گەورەی دەوێ لە قەدەر توانای خۆی بە گوێرەی نەفەرەکەیە بە گوێرەی نەفەرەکەیە بەڵێ بەڵێ ئەوەش بۆ جیای بەهارانە بەڵێ ئەدی ئەو دەمە ئەم شارانە ئەوانە شار ئەوە بۆ دروستی دەکەن بەڵێ ئەوە بۆ خۆمان دروستەکەن ئی ڕەز بڕینەوە بۆ ناو ڕەزیە بەڵێ. وەستا محەمەد ئەمن چەقوشم بەرچاو کەوتی ئێستا بۆ نمونە ئەو چەقوانە بۆ خۆتان دروستی دەکەن یان هەرەوە دیسانەوەش دەمە زەردی دەکەن؟ بەڵێ قوربانەوەش بۆ خۆمان دروستی دەکەین دەمە زەردیشیان دەکەین. ئێستا بۆ خۆتان دەستکردی خۆتانە؟ بەڵێ. مادەکەی چییە؟ مادەکەی بڕمەندە. کارتیخە بەڵێ. کارتیخ. بەڵێ. بەڵێ یعنی واتە ئەوە بی بڕوا و تیشتریش دەبێ بۆ خۆی؟ قوربان ئەوە حتا بڕوا تیشتر دەبێ. چونکە بۆ خۆی کارتیخە کارتیخیش ئێمە بۆ خۆمان ئاستی پێ تیژ دەکەینەوە. کەواتە دەبێ هەر بۆ خۆشی. بەڵێ. ئەی ئەو ئەوە شەرعی نیشتە؟ بە هەمان شێویش کارتیخە. لەو چەقۆی باشترە کە دەرەنەوە لە سین هاتیە و لە شوێنی دیکە هاتیە. قوربان ئەوە بای سە ساڵ دەکە. سە ساڵ. بەڵێ ئەوەی دەڵێن لە سینی شاتوە حتا یەک مانگ باوەڕ ناکەم مەقاومای هەبێ. بەس ئەوە کەفیلایەتی سە ساڵی یەکەم. سە ساڵ. بەڵێ. یانی لە بۆ گۆشت و سەربڕینی ئاژەڵ و ئەوانەش دەبیەوە. بەڵێ بەڵێ ئەوە زیاتر بۆ سەربڕینە چەقوی گەورەیە. بەڵێ قەسابەکان زیاتر ئەو چەقوانە بەکاردێنن کە لە ئەنگۆ دروستی دەکەن یان ئی وڵاتانە؟ بەڵێ قوربان زیاتر دەستکردی مە بەکاردێنن بە قەمە و بە چەقو زیاتر قەسابەکان دەستکردی مە بەکاردێنن. ئەمن زۆر جار دەبینم قەسابی وا دەبینم تەمەشا دەکەم چەقۆکی پێ وەکو برێی بێزت نایە سەیری کەی بەڵام کاتێک کە لێیان ورد دەبیەوە دەرن کاکە بۆ چەقۆ نەبێ وراخەکەمان لە دەستی یاخود ماراخەکەمان لە دەستی مردار دەبێتەوە. ڕاست بەڵێ دەستکردی ئێوەن. بەڵێ ئێستا قەسابمان جیرانن زۆربیان دەستکردی میان لەکنە. زۆر جارەیە کابرا تەمەشا دەکا یەک ڕۆژ چیتە سەر ئیشێکی دەرێ من وەستام لە کاتێکدا ئیشی چەند کەسێکی سەقەت دەکا ئەوجا وەستایەکەی خۆی دەسەلمێنی بەڵام کاک سەردار نزیکەی 20 سارە لێرە لەگەر وەستا ئیبراهیمە بەس هەتاوەکو ئێستاکە خەریکی کۆسەرەیە بابزان ئیش و کارەکانی وی زیاتر چەند جگە لە کۆسەرەی سڵاوی خوا لێ وەستا وەستا سەردار لە چەندەوە لێرە لە دوهەزارەوە لەگەڵ مامی شێ دەکەم لە دوهەزارەوە یعنی عەڤدە سالە بەڵێ ئیشەکانی تو چییە بە درێژایی ئیشی من وڵا ئیش کۆسەرێ و چەک و زێدانەوە ڕەژ و چاکردنەوە ئەو وردە ئیشانەی بەردەستیان زیاتر ئەو وردە ئیشانە دەبێت دوکانەکەی هەڵبژێرینە سەر یەک و ڕەژەکەی بۆ چاکەم بۆی لەوێ دانێم و ئەو شتێک کە دروستی دەکات پێویستی بە کۆستەرەیە ئیشی کۆسەرەکەی بۆ تەواو بکەم و چەک و زێدانەکەی بۆ بکەم و بەڵێ ئەگەر بەیانی وەستا ئیبراهیم نەخۆش کەوت یان سەفەرێکی کرد دەتوانی ئیشەکانی یوان ڕایکەن بە خۆ بە وەستا محەممەدی بەڵێ هەتا ئەو دیار بێمە شاگردی هەتا ئەو دیار بێن گۆ شاگرد بەڵێ بۆ نمونە لە بەیانی لە کەیەوە دەست بە ئیش دەکەنەوە تا کەی سعات هەشت دەماڵێ دێنە تا 11 هەشت هەتا یازدەی نیوڕانێ بەڵێ ئەی دوای پاش نوێژەکەی دوای یەک و نیو دێنەوە تا چوار دیسان یعنی پاش نوێژەکەش دێنەوە ئارێ وانە. بەڵێ زیاتر ئەتو چەند چ شتێک زیاتر فێر بووی یعنی ئەوەی مام دروستی کا دروستی دەکەم. بەڕێزان خۆشەویستان زۆر جار دەچینە لای قەسابەکان دەبینین چەقۆکی پێ چەقۆکە خۆماڵیە هەموو جارێ هۆکارەکەم نەدەزانی چکە ئەو هەمە چەقۆ دێ لە وڵاتان دێ بۆ چەقۆی خۆماڵی بابزانین لێرەدا وەستا کەریم کە یەکێکە لە بەکارهێنەرانی ئەو چەقوانەی کە لێرە دروست دەکرێن کە مەسەلەن وەستا برایم دروست دەکا لەو مەنتیقەی بزانین هۆکارەکەی چیە سەلامی خوا لێبی وەستا سەلامی کەریم. خواتان لێ بەخێر بێن زۆر زۆر بەخێر بێن زۆر سوپاس. سوپاسی کەناڵی پەیام دەکەین ئەگە هاتوون ئێمە بەسەر دەکەنەوە بۆ هێندێک کەلوپەلی ئەگەر چەقووی ئامێری کۆنن ئەمە. پێیان دەڵێین. زۆر سپاس. جەنابت ئەو چەقۆی بەکار دێنی کە دەستکردی خۆمانە برین؟ بەڵێ قوربان ئەوی بەکار دێین و هەندێک چەقۆشمان هەیە لە چەقۆی وڵاتان ئەگە هاتوون داکڕین ئەوان زوو پاش دەکەنەوە. بەس بۆ نمونە من چەقوم پێیە دەستکردی وەستا برایم زا ساڵی حەفتایە سێ ئەستێرە و دوو کلیلەیە. بەڵێ. چەقوی چاکە بەس بیس و بە هەستانی بیس و گامێشێ پێ سەبڕە. بەڵێ. پاشکردنەوەی نییە زۆر زۆر باشە تەبەرمان هەیە ئی گۆشت وەکردنێ و ئەگەر لە ئێسکی دەی وەکو لە ئاوێ دێ یعنی ئاوا بەبڕشتە. بەڵێ. بەین بەین پێنج مەزە دەکەینەوە و ئەو تەبەر و چەقۆشتانمان بۆ هەڵدەبڕێتەوە. تیخەکانی باشە ناوبانگی کردووە زۆر دەمێکە ئەو کابرا وشەی دەکا. بەڵێ ئەو چەقۆی کە باست کرد گوتت لە ساڵی حەفتایەکانەوە چۆن تا ئێستا هەر وەک خۆی تی نەڕۆییە دیارە پێشتر گەورەتر بووە. قوربان ئەوە ئەوە ڕێک نووکی برینجە ڕێک لاشی بۆ کردوینەیە و ئەوە ئەمەش لێمان کڕیوە بەس شتەکانی نمونەیە. نمونەیە. نمونەیە بەڵێ. بەڵێ. تیژکردنەوەیان ئاسانترە لە چەقوی دەرەوە وەنیە؟ بەس بە هەستانی 20 و مەسەدمان پێیە ئەوە بۆ نمونە گەجمەکەی تۆزێک ئەوە بوو ئاوا دەکەین لە مەسەی لێ عنی نییە ئەوە ئیسراعەتی قەسابی شەو هەڵی دەبڕێتەوە ئەوە پێی کەوڵ دەکەن و پێی دەکوژینەوە. ئەوە چی پێ دەڵێن وەستا ئیبراهیم ئەوەش دروست دەکا؟ ئەوە ئەوە دەستکردی وەستا ئیبراهیمی ئەوە مەسەدە. مەسەد. ئەوە مەسەدە بۆ هەموو قەساب ئی وا هەیە لەزەتی لێ کردو دێ پێی دروست دەکا و دەیبە لەگەڵ خۆی. ئەوە دەبێتە پۆڵا ئاو دەدرێتەوە. بیوری بۆ من کردووە لە ئێسکی ناوەستێ، تەورداسی بۆ کردووم لە لە چڕ و چرکەی ناوەستێ زۆر بە ڕێک و پێکی. بەڵێ. کەواتە برێن ئەو ئامێرانەی کە لە خۆمان کورد دروستی دەکاتن لەو مەوادانە باشترە کە لە وڵاتان دروست دەکرێت. بەڵێ بە دڵنیاییەوە بە دڵنیایەوە چاترە ئەوانەی وێ دێن پیاو نازانێ ئێستیلە فاخۆرە چیە یەعنی زوو پاش دەکاتەوە بەس چەقوی خۆمان ئەوە ئاو دەدرێتەوە ڕەقاوێکی جوانە هەموو لادێیەکان وەستا برایم دەڕۆ جارجارە بۆ ئەو مەتیقانە پێی دروست دەکەن تەڵەی دروست دەکە بیوری دروست دەکا تەورداسی دروست دەکا پاسی دروست دەکا باریە هەموو شتێک دەرەجە یەک ئەوە چەقۆکەویە برینگە ساڵی حەفتایە ساڵی حەفتا. ساڵی حەفتا ئەگەر ئاوا دەچوونی پێ تێدەبڕی پێی کەوڵ دەکەی. بەڕێزان خۆشەویستان کاتێک هەر لە ڕێگا دەڕۆیشتین تەماشامان کرد برێن خەڵک فەلاحەکان هەر خەریکی تەورداس و دار و پەلارینە دەیانگۆ قسەیەکێ درایان دەیانگۆ تەمەلا مەشوری مەلای مەشور بەیانی چ دەکەی کتێبیش گوتی قوربان ئەگەر باران بی دەچمە باراشی و ئەگەر بارانیش نەبی دەچمە جۆتی گوتیان مەلای مەشور برێ ئیشاڵا گوتی قوربان ئیشاڵا و میشاڵای پێ ناوێ دوایی دەرێوەر عاسری کەلام مەلای مەشور ڕۆی و کەرەکەی چۆ باراشی لە ڕێ هاتەوە کەرەکەی ئاو بردی و هاتەوە گوتیان ها مەلا مەشور گوتی وەڵا ئیشاڵا ئاو بردی بەڵام فەلاحیش دایمەن عادەتی وایە ئەگەر ڕۆژەک خۆش بی ئەو ئەو کاتە دەست بە پێمەڕە و جوت و ئەو شتانە دەکات ئەگەر ڕۆژێک دی دەبینی کە بۆ باران و هەور و ئەو شتانە دەست دەداتە تەورداس و بیرەکەی دەچێ هیچ نەبێ هەندێک دار و کۆلک و یان ناو باغەکەی خاوێن دەکاتەوە لێرە ئەمە لەگەر کاک عەبدوڵای دەدوێین کە خەریکی ناو باغیە کاک عەبدوڵا سەلامی خوات لێبی سلام ڕەحمەتوڵای کاک عەبدوڵا خەریکی ئەو دارانە بووی دیارە پێشتر بڕیتە و چاچی دەکەی چیت لێ دەکرێ ئەو دارانە؟ ئەو دارانە چا دەکەین هەمووی دەکەینە چێلیژە بڵێن دوولێک دەیدەینە بەر هەناری کە هەنار بەری گرت بەلادانەیە دەیدەینە بەرێ بۆی بەلادانەیە و ڕاوەستیت بەڵێ جا دوایەوەش بڵێن کە چاکم ئەو پەلەکەمان چاکرد ئەو جار خەریکیەوەی دەبین بڵێن ئەگەر هەر کاتێک مەجالێکە بوو ئەو جار خەریکی خاوێنکردنەوەی دەهنارەکە دەبین ئەو بچوک پاڵی کە لە بنی پێوەی لی دەکەینەوە بە تەرداسی خاوێنی دەکەینەوە. بەڵێ ڕۆژانە ئەمە بەرنمەکەیمە لەسەر دروستکردنی ئەو ئامێرە کوردەواریانەیە کە کورد لە خۆی دروستی دەکا تەماشا دەکەین جەنابیشت هەمان ئامێرت بەدەستوێ کە تەورداسە بەڵێ. لە بەدیلی تەورداسی نییە یان یەگەرە تو ئێستا هەر خەریکی بە تەورداسی؟ بەدیل تەورداسیش هەیە بڵێن بۆ باغی مقەسەیە بەڵێ ئێستا بڵێن پێش بەس ئیشی تەورداسی هەر ناکا. نەخێر ئیشی تەورداس ناکە تەرداس ئیشی باشترە لە مقەس مقەس ئەگەر زۆر ئەوە نەبێ مقەسەکە زۆر وەکو پێویست نییە بەڵام تەرداس دەتوانین داری ئەستوریش پێ بڕی دەتوانی باخچەی پێ خاوێنکەیەوە داری پێ هەڵپەرتێوی ئەنی ئەو ئەوە هەموو دەتوانانی ئەو شانە ئەو پێ بکەی. بەڵێ بەردەوام فەلاح دەبی ئەو شتانە چارفەسڵ لەبەر چاوی بیتن یان ئەویش کاتیە مەسەلەن تەورداس بەردەوام ئیش بەردەوام تەرداس بیور پێمەڕە ئەوجار ئێمە بڵین بەهاران کە کاتی وەختی جیا و کشتتوکاڵوەیە ئێمە مەڵغانیشمان مەسەلەن گەر ئەوە بوو دەچین جای پێدەدرون و ئیش پێ دەکەین بەڵێ یعنی ئەو ئامێرانە ئەنگۆ هەر لێرە وەستای خۆتان هەیە دروست دەکەن بەڵێ لە جیاوە دروست دەکرێت جیاوە دروست دەکەن بەڵێ بەدیلی ئەوانە ئەگەر شتێک هەبی پێشکەوتووتر بی لە تەورداسی بەکاری دێنن یان تا ئێستا نەگەیشتنە ئەو ئەندازەی ئەو بەدیلێکی وای بۆ تەوردازیش بکەن؟ وەکو تەرداس تا ئێستا نەگەشتینە ئەو ئەو بەدیلێک کە وەکو تەرداس بەکاربێ بەس شتێکەکەی بەکاردێ مشار بۆ داری ئەستور بەکاردێ مشار ئەو بە ئەوەی شێرەکە ئەوە مشاری گەورەیە بە بەنزینی شێرەکە داری ئەستوری پێ ئەبڕنەوە. بەڵێ بەران هەر وەکو بیورەکە نییە نەخێر وەکو بیورەکە نا نا بیورەکە دایم لەگەڵتە تەرداسەکەش دایم دەتوانی هەڵیگریت هەر شوێنێک بچی بۆ ناو باخەکەی ئیشی پێ بکەی. بەڵێ زۆر جار هەیە فەلاح کاتێک کە تەورداسی بەدەست وێ و دوایی خەریکی پەلێک دەبی تەورداسەکەی دەیەوێ لە قەدی خۆی بنێ چۆن لە قەدی دەنێ؟ قوربان ئەوە لە خەت لە قەدی دەنێ ئەوها جارسی مەخسەد پەلێک بوو پەلەکەی لێ دەکەیەوە دوای تەرداسەکەی هەموو دەمێ وەکو چەکێک هەموو دەمێ وەکو چەکێک لەبەر پشتێتەوە پێ دەکەی بەرە کاکە عەبدوڵڵا ئێستا ئەو بیورە بەڵێ قسەی لەسەرە ها بیوریش زۆر قسەی لەسەرە بیور دەڵێ دار دەڵێ گەر کلکی لە خۆی نەبێت عمری سە ساڵە دار دار بڵێ دەڵێ ئەگەر عمری لە کلکی لە خۆی نەبێ عمری سە ساڵ جاو بیورەش کلکەکەی دارە کلکەکەی دار بڵێ داری پێ بڕێت ینی دوژمنی خۆی لە خۆی دوژمنی خۆی لە خۆی وڵا بیور زمانی خۆی مەسەن خەڵک دەچوو داران دەچوو چیای بۆ چای دەچوو داری پێ دەکردن دار بەڕووی پێ دەکرد باردار داری دەکرد بۆ ماڵێ داری پێ دەکرد و دەینایەوە ئێستا بڵین ئەوە نەماوە زیاتر بۆ باغۆشتیا بەکاردێن دارێک لە ناو باغ خراپە ئەوەی پێی دەبڕن و پێی قوت قوت دەکەن و قەت بڕی دەکەن. لە کاتێکدا ئێستا مشاریش هەیە بەس ئەگەر کۆلکەک بتەوێ دەری بینی هەر دەبێ بیری لێ بەکار بێنی. هەر بیری لێ بەکار بێنی بەڵێ. کاک عەبدولحەمید سەلامی خوا لێبی. علیکم السلام و رحمة اللە وبرکاته بەخێر بێی. ئێستا ئەو ئامێرەی جەنابت بەدەست توێ چییە پێمەڕەیە ئەوە پێمەڕەیە ئەسپەرەیش پێ دەڵێن و پێمەڕەش پێ دەڵێن. بەڵێ هۆکارەکەی چییە لۆ بە پێمەڕەی زیاتر برێن بە ئەسپەرەی پێمەڕەی دەکەن؟ پێمەڕەی ئەسپەرە زیاتر دەری دێنی پێمەڕەی کە لوتی زۆر پانە بڵێین زۆری دەرناهێنی بەس ئەوە بە کەیفی خۆت دەشتە خوار عەیب نەبێ زیاتر دەردێت. بەڵێ ئەی ناکرێ مەسەلەن زۆر جار بە خاکەناسی یەعنی وەڵایی خەڵک زیاتر ئەوەی بەکاردێنێ ئەوە ئیشی باشترە. بەڵێ زیاتر لەوانەیە ئەوە ڕێگەکەی توانای ئارێ وەڵا بڵێن گەر ڕێگەکی تێدا بێ ئەوا دەتوانی ئەوا لێی دەی ڕێکەی دەبڕی و دەری دێنی. دروستکردنی ئەو ئامێرانە هەر لێرە لە مەنتیقەی خۆتانە؟ بەڵێ وەڵای قەدیم لێرە نەبوو بەس ئێستا بڵێین لەوەتی ئەو عازیاوە لێرە پەیدا بووە لێرە پەیدا دەبێ بڵێن جاران بڵێین لە کۆیە لە هەولێرێ لەو شوێنانە زیاتر دەست دەکەوت. بەڵێ ئەو ئامێرانەش یەعنی هەیە مەسەلەن چ ئامێرە ئی چ وەستایەکی زۆر باش و زۆر پێشکەوتوە؟ وەڵایی لێرەکانە وەستا برایم هەیە وەستا برایم لە حاجیاوا بەڵێ. زۆر بەناوبانگە خەڵک زۆر ئیشەکان زیاتر هەر لەکنەوی هەر ئەویش لە مەنتیقەی پێشک دێ بڵێین ئەو سنعاتانە بلین دروست کە. نەجاعەتی هێناوە. ئایا وەڵا زۆریش. بەڵێ ئەی ئەگەر بە چی دەزانن کە ئەوە خراپە یان چاکە؟ وەڵاهی جا بڵێن گەی شتێ پێ بکەی کە بڵێن ئیشت پێ کرد ئەگەر بڵێن شوێنێکی ڕەق بوو لێت دا کە چەماوە ئی نەڕۆیشتە خوارێ لەگەڵەکەی دیارە باش دەرناچی. باش دەرناچی. بەڵێ. بەڵام ئەگەر بە عەکسەوە تیژ بوو. ئا ئەگەر تیژ بوو ماناوە نەچەماوە ئیشی نەزاعەتی دێنی و ئیشێک ئیشی چاک تری پێ دەکرێ. بەڵێ ئەدی ئێستا ئەو گەنجە مەسەلەن وایە جیای دەدووری. بەڵێ. ئەوە بە داسی گەورە دەیدوری یان بە داسوکە تایبەتە لۆ ئەو گەنجەی؟ وەڵاهی بلێین ئەنواع داسێ هەیە بە داسی گچکەش دەیدروی هەیە بە داسی گەورە دەیدروی بلێین جا زیاتر بە داسی گەورەش دەکرێ بڵام بە داسی گچکە زیاتر بۆڵەکە جیاکی کەم بێ بە داسی گچکە ماگەر زۆر بێ بلێن ئیشەکە زۆر بێ زیاتر داسی گەورە بەکاردێنی. بەس عادەتەن داسی درونەی لەگەر داسی جیای جیاوازە. بەڵێ ئەرێ وەڵا جیاوازە. جیاوازیەکەی چیە؟ جیاوازەکەی بلێین گچکەترە ئیشی خۆشترە بڵێی ئیشەکە کەم بڵام گەر داسەکە بڵێین جاران گەرم درو نەبوو ئێ بە داسی گچکە ئەو هەموو گەرمە تەواو نەدەبوو داسێکی گچکۆکە بە بەس داسی گەورە زیاتر دێنیتە پێش و زیاتر پێ دەدروێ. بەڵێ دەرێی جاران درونە دەکرا دیارە لەو مەنتیقەی ئێستا درونە ناکرێ بە دەڕاسەی نەبی. بەڵێ ئێستا ناوەڵا ئێستا نەماوە درونە لە مەنتیقەی مە. زیاتر دەڕاسەیە. هەر دەڕاسەیە بەڵێ. بەڵێ بەس ئەو شوێنەی کە کە بەردی هەبی کەڵەچین بی ئەوە زیاتر هەر ئێستاش هەر بە داسی دەدرێ وەڵای مەنتیقەی مە بەتایبەتی بڵێین ئەو مەنتیقەی بیتوێنێ ئەوەی کەمە کەڵک و شتی وای بڵێین بەرد و شتی وای زۆر کەمە بەس هەیە بڵێین لە خۆرناواتێ لە مەنتیقەیایە بەعزە شوێنێکی ئێستاش هەر ماوە. بەڵێ ئێستا بۆ نمونە ئەگەر ئەو زەل و زولەی بدورن ئەوە زیاتر بە داسی دەیدورن بەڵێ هەر بە داسی یان بە مەرەغان؟ وەڵاهی هەیە مەڵەغانیش بەکاری دێنی بەڵام شوێنێک بڵێن ئێستا و دڕوا بە مەڵەغانی نادروێ ئیلا حتمەن دەبێ بە داسی بدروێ. دەبێ بە داسی بەڵێ بەس گیا نا گیا بڵێن گیا ناو باغەکی ئەوە خۆش بێ شوێنەکەی دەتوانین بە کەیفی خۆت ئیشی تێدا بکەی بە مەڵەغانی. مورتاعی ئێستا لەو ئامێرانەی کە هەیە بەردەوام ئێستاش ئیشی پێ ئارێ وەڵا ئارێ وەڵا مورتاعین جا هەر ئەوە هەیە ئێستاکەینێ لەوەی زیاتری بڵێن شتی پێشکەوتوتر وەکو پێمەڕە و شتی وا بن کێڵانە و شتی وا زیاتر هەرە وایە بڵێن هەیە بە مەکینەی بەس ئەوە ئێستا و نەوع شوێنە بە پێمەڕەی نەبێ ناکرێ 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 ئەو مەکینەی کە هاتیشە عەینەن ناتوانی وەکو پێویست جێ ئەو پێمەڕەی بگریتەوە. ناوەڵا هەیە مەکینەی گچکەش هەیە بەس مەکینەی گچکە بڵێ ئەدەو بەینیدا دەڕوا ناتوانی بن ئێرە دەرێنی کەواتە هەر دەبێ پێمەڕەکەی دەبێ پێمەڕەکەی بەکاربێنی. بەڵێ ئەویش یانی ئێستا زۆر جار هەیە تەمەشا دەکەین ئێستاوە ئاسنە بەڵام ئەو ئەسپەرەی خۆی هەیە هەیە جاران ئەسپەرەی خۆی هەبوو دار بوو بەس ئێستا ئاسنیان بۆ دروست کردووە وەکو ئاسانکاریە و بەڵێ وەکو ئاسانکاری نا جاران بڵێن عینی وەکو ئەو دارەی کلکەکەی داریکەیان بۆ دروست دەکرد بۆ ئەسپەرەی کە پێی لەسەر دانێ ئەوە بەڵام ئێستا گۆڕیانەوە ئاسنیان لێ قەیم کردووە. بەڵێ ڕۆژانە ئەنگۆ چار فەسڵ ئیشتان بەو ئامێرانە هەیە یان هەر کاتێک دایدەنێن؟ بڵێن چوار فەسڵ جا هەر هەر فەسڵە و شتی خۆی ئێستا بڵێن ئێستا لەو کاتیدا مە ئیشمە ئەبەوەیە بەڵێ لە کاتی درونێ ئیشمان بە داسەیە لە کاتی شەنە با شتی وا ئیشمان بە شەنەیە لە کاتی مەڵەغانی شوێنێک ئەوە بێ ئیشمان بەڵێ ئێستا کاتی مەڵەغانی نییە کاتێک مەڵەغان هەر وەختی بڵێن جا کامڵ بوو جا درو بۆ ماڵێ بڵێن بە زۆری ئەوە دەبێت مەڵەغانێ بەکاردێنی و ئەو کاتی مەڵەغان پێویست کەواتە هەر ئامێرە و لۆ کاتی خۆی و فەسڵی خۆی دیاریکراوە بەڵێ وایە. بەڕێزان خۆشەویستان دیارە هەر شتێک کە سەتای هەبوو حتمما بزانە کۆتاییشی هەیە هەر شتێک خۆشی هەبوو بزانە ناخۆشی هەیە هەوراز نشێوی هەیە نشێو هەورازی هەیە لێ هیچ شتێک بەردەوام نابی بەرنمەکەی مەش وا بەرەو کۆتا ڕۆیی ئەوەی کە باسمان کرد باسی ئەو ئامێرانەمان کرد کە تاچی کورد دروستی دەکات و وەستا و کارامەیی لێ بەکار دێنیتن ڕۆژانە لە بۆ ئەو هەموو دار و درەخت و فەلاحەتیەی کە هەیە ئیشی پێ بە چار فەسڵ کە ئێستا ئەو توتڕکەی دەیبینی کە ناتوانین بە هیچ شتێ خۆی لێدەن ئیلا ئەگەر بەو داسەی نەبێ لۆیێ دەکرێ وەک کورد گۆتەنی نان لۆ نانەوای و گۆشتیش لۆ قەسابی. هەر کەسەک لە ئیش و کاری خۆی لێزانی و کارامەیی خۆی لێ بەکار دەینی. هەتا کاتەکی دیکە و بەرنامەیەکی دیکە بە خوای گەورەتان دەسپێرین وەسەلام علیکم ورحمە اللە وبرکاته.